سلاوتان لبه بینیرانی عزیز و خوشویست پی خوشحالم زاره که دیکش لبرنامه ایما چی پیان بخزمتی و عزیز و خوشویست دمو عزیزان نخوشی شیرپنزه یکی که لنخوش باوکانی زیان و سالانه بمیلیونان کس توشی هم نخوشی دبید امرو لنخوشخانه چی شهر یولی رمپانیل اکساس کروا بو اوی حولاتیان چون خویان بپاریزن و او نخوشانه که توشی شیرپنزه بون چون معمله دقل نخوشکه دابکن سیمینارک آماده کروا من لبجدار بوان دا پرسم لدکتور برزکان دا پرسم چون خو مالون خوشه بپارزین و نشانکانی چین و آیا پیاوان و افرتان و خویک توش دبن و آیا خم و خفت کاریگری هی لسر توش بون بم نخوشیا اولا گل مانا بن بینری برنامه خبن شیرپنجه وک همو نخوشی کانی تر به وچونی من راست نخوشی که قرص لوانه اگر جوان معمالی لگل نکی ناوکی به ترسا بلام شیرپنجه معنی مردن نیا شیرپنجه معنی کتایی جیان نیا بدا خوالا کامل گایی ملزیاتی اوی هان داری بنو گرنجی بلانی درونی بدن لانی درونی درو خین الحمدلله بس نخوشی که دا ظالبم استاش معامله رجانی خوام دکم زور و آسایی والله هم پینانم توشی نخوشی بام دلیم نعمتا چی پیدره و پیوستا شکلان نیسه بکن باکتری هر سر چی براستی شکل کاک دکتور پیام بله نخوشی شیر پنزه چیه؟ بله سرتا سپاس دارم که مورد خصنیم در پتک که تیاد بتوانیم چند زنیاری کوچن روشن بیاید در برای اون نخوشیه بناو بترسا باز بکنیم بلکه انشالله سودی هم شیرپنجه وک همون نخوشی کنی تر به وچونی من راست نخوشی که قرص لوانه اگر جوان معاملی لگل نکی ناوکی به ترسا بلام شیرپنجه معنی مردن نیا شیرپنجه معنی کتایی جیان نیا اگر بیتو نخوش هاو شان به لگل منو ڕێگە من پێ بدا کە لەگەڵ یا ئێمە وەکو پزیشکان و کارمەندانی تەندروستی و کەسوکاری وەکو ئازیزانی ئەو نەخۆشە بەدڵنیایەوە دەتوانم بڵێم کە دەتوانین زاڵبین بەسەر ئەو نەخۆشیە شێرپەنجە نەخۆشیەکە دەتوانی خۆتی لێبپارێزی لە سەدا سی ئامارەکان توێژینەوەکان دەریان خستووەکەوە دەتوانی لە سەدا سی نەخۆشەکان بپارێزی لە توشبوون بە شێرپەنجە واتە لە سەر هەر سەد توش بوو ئەگەر بێت و بە تەندروستی بژێت سی کەس کەمتر توش دەبێت دەتوانی وەکو هەموو نەخۆشیەکانی کە چارەسەری بکەی بە ڕێگەی نەشتەرگەری بە ڕێگەی چارەسەری کیمیایی چارەسەری تشک ئێستا خۆشبەختانە چارەسەری زۆر زۆر باشترش پەیدا بووە چارەسەرەکان چییە کە پەیدا بوونە چارەسەری مەناعی پێدەڵێن ئەمینۆ فیرەپی و هەروەها چارەسەری زیرە کە پێی دەوترێت تارگەت فیرەپی و ئێستا خۆشبەختانە لە کوردستان لەبەردەستمانە بۆ زۆربەی زۆری نەخۆشەکان کە پێویستیانە مەرز نییە هەموو نەخۆشێک پێویستی بەوانە بێ بە جۆرەی سیفاتی نەخۆشیەکەیە بەڵام ئەوەی دەمەوێت بڵێم کە بڵێ شێرپەنجەش چارەسەری هەیە شێرپەنجە ئەگەر بێت و بە جوانی دەستنیشانی کەیت و بە جوانی چارەسەری بکەیت و نەخۆش پابەند بێ بە ڕێنمایە تەندروستیەکان بە دڵنیام بەشێکی زۆر دەتوانین زاڵ بین بەسەر نەخۆشەکانە لەو ساڵانەی دوایی ڕێژەی توشبوون بەو نەخۆشیە ڕووی بەرزکردنەوە و ڕووبەرزیە یاخود کەم بوویتەوە لە هەرێمی کوردستان بەڵێ زۆر سپاس بۆ پرسیارە چونکە زۆر دڵەڕاوچێ لە ناو خەڵک لەوانەیە بەرپا بوو بێ کە گوایە لە هەرێمی کوردستان یان لە عێراق بەگشتی کە ڕێژەی شێرپەنجە زیاد بووە نەخێر من دەڵێم ڕێژەی شێرپەنجە لە هەرێمی کوردستان و لە عێراق بە بەراورد لە وڵاتانی دەوروبەر وڵاتانی جیانە تا ئێستا زیاتر نین لە ڕێژەی ئاسایی لە هەندێشتا هێشتا کەمتر توش دەبین لە وڵاتان و ئامارەکان بەراورد کراون لە بینی خۆمان بە شێوەیەکی زانستی لە کوردستان لەگەڵ وڵاتانی دەوروبەر شان بەشانی ئەوانین زیاتر نین بەڵام هەر خۆی لە جیهاندا ڕێژەی توشبوون بە شێرپەنجە ڕوو لە هەڵکشانە بۆچی لەبەرەوەی شێرپەنجە نەخۆشیە کە بەگشتی تووشی ئینسانی بەتەمەن دەبێ و ئێستا خەڵک لە جاران زیاتر تەمەنی درێژە لەخوا بە زیاد بێ جاران لەوانەیە خەڵک 65-70 ساڵ دەژێ ئێستا نەخۆشی کەسانی 92 ساڵ زۆر زۆرن سەروی 90 زۆر زۆرە فبۆیە ڕێژەی توشبوون لە جیهاندا بەگشتی و لە هەرێمی کوردستان و عێراقش زیاترە لە جاران چونکە تەمەن درێژترە لە جاران هەروەها کارێکی دیکە کە بەگشتی شێرپەنجە زیاد کردەوە لە جیهان خراپژیانی خۆمان چۆن مەسەلەن بە تەندروستی ناخۆین لەوانەیە ئێستا سەر دەوروبەرمان بکەین ئێستا ئەوانەی کە چێژی دەکەن و تامی دەکەن بەشێکی زۆری لەوانەیە مسەبەب بێ بۆ شێرپەنجە نەک بە جارێک و دووجار بە تاکید بە درێژ و درێژی ساڵ فەخواردنی تەندروست ڕۆڵی زۆر زۆرە بەداخەوە نەخۆشی شێرپەنجە کە لەو نەخۆشیانەی کە بەردەوام لە زیادبووندایە
بجوری او زیاد بونه که هیا بداخ و باگرا یعنی او آسته هوش یاری نیا که آست او تشنه کردنی او نخوشی دابی امن وکم وک اکادمیز بحثی چی زانستی منوسی و لسر گرفته کمالای تکانی افرتانی توش بو باش شیرپنزه ما مکده ویده کمالای گرفتی کتوش او کسا دابی کتوشی نخوش شیرپنزه ما مکده بی بطایبتی ما بست مالی را افرتا افرتکان چی؟ ما بس مثلا گرفته که لپیوندی کمالاتی لب دورز دبی حزن که خالق سردانی بکه زور حزن که زور تکلای خالق به حکمی او گران کاری نکه انزامی ل انزامی آن خوشی و بسری هات و وکو حلواری نی پرسو مثلا برو وکو دیکتونی رخسار یا خود وکو برین اوی بشه چی جسته که لو کاتانی بنشترگری پیوسته ببود آن خوشی که هشت نگیش تو قناغ پیوسته سرتاسیب کابوی نگهات او استی که بشه لذتی ببرد ریت هر وقت توی جنوب کانش آماده بود که اینکه همون کسی که پیوستی با یه سالانه یا خود شش مانگ زاره کاملا که فحصات بکرده با خوی حتی او کجا هر چیشی چند روز دستیه به زودتر آگه داری بی بالا هم لیره بده خود تا او کو نخوش نبی و امن کسی چی نزدیش شم رزگار بی نخوشی شیر پنزه یا لانزام یک سال هات سوی بردامی نخوش خانه کاملا که ازمون پیدا کردیا گرنگترین خال که بردام دکتر کان آماده پیدا کن اوه که نخوش کاته کسردانی دکتر دکه نخوشکی از تیشی پیش کبتو دایه بدا خواه کسارتا هستی پی کردو هر احمالی کردو رنگا باشتا چی آسایی تیگیشتی بیان کومالک علازی لاو چی بکار هینا و یا خود سردانی کومالک مثلا شیخ و ملاو بکار هینانی کومالک داو درمانی تری کردو که ایدی اوه نخوشکی بنبر نکردو دوائی ماوی که نخوشکی تشنه سندو ایدی دکتور ناصر بوا که باشه چی جستی ببری تو یا خود علازی چی میایی بله با بکار بینی و هندک زاری زیادتر لواج در رواب داخل و که بم بردینی کسی که کوتا ایدی ماشو چندی پیویسته تا که کن بگشتی پشکنین انزام دن با اوی زوزو سردانی پزیش کن تا اگر نیشانی که بو زود سر سری بکن و نخوشکی لینه بیتا نخوشکی خوشنده هر وقت لو کنفرانس امرو آماجه بود را که دشه اتو فهندک فحص هی بی که بر لوی توشش بی لعاستی چی زور سرطا لعاستی سفر دا هستی پی بکی بی دوزیو زودتر چهار سری بکی بلام ایدی هر وقت و تم لیر خال کتا و کنگا تا آستی چی پیش کفتو سردانی دکتور ناکر لیو اندرش ایدی شتکل دست دکتور و دست درمانش در دستی بدا خو با وفاتی کسا که زور زار کتا ای پیدی هیت کسی وکو خود دی و ناسی و که اون خوش احمال کردی بید یعنی درنگ چو بید پشکنینی انزام دا بید دوات زار وفاتی کرد بید اما زیران اکمان هبو پاشی دو سال قناعتی هاد که براستی دا بید ممچی ببردریت و نخوش شیر پنزه هبو بلان پاش دو سال که نخوشکه تشانه سنده بو بداخو که نخوشکه کوچی دوایی کرد و کسی چطری شب مایوش هر کسی چه نزیگ بو نزیگه شش مانگ به حوصلکه اوتو بو من گریم هیل زسته ده هر پی اوتو بو احمالی کرده بو اوتو بینه اشتاکنیا اتو لبو خود درستی ده که بداخو اویشیان دوایی تر کسر داین دکتوری کرد ایدی نخوشکه پیش کبتو بو برنمابه کوچی دوایی کرد سن گرینگا او کسی که توش اونو خوشه و خلق هیوای بو بگرنه تو با چاوی چی ریزی زیادر و سیری بکاته گرنگترین یک لخال هر گرنگ کن لبو تاک بونه وی هر نخوشک لعنی درونی تی بدا خوالا کامل گای ملت زیادی اوی هان داری بنو گرنجی با لعنی درونی بدن لعنی درون دارو خین بو نمونه بردوام رسمی دا گرن بردوام رنگ هندک نمونه بینو بلین فلانه کس وکو تو بو مردیان فلانه کس آوا بو یان نخوشکت پیش کو تو یان او درد مردنی تی لعشاری خو من دلین او سیتی درد مردنی تی یان بو نمونه مقصد پیدالن او جیران او هابو کوچی دوائی کرد یان هر خوی زوی مالکش وایک بزرگ یک تعامل ده که انه کسی چی نخوش یان هی و خالق بسایی چی بزای تماشای ده که و بسایی بزای تماشای کسا که ده کن زوی چی وای لبو نارخسین که نخوش چی آسایی وکو نخوش که انترو ده کری علاج زور بگری و سهر سر بگری تو یک اگوی لو کسانه که توشی او نخوشی بوی؟ بله معاملات لگل نخوشی که داده والله زور بباشی اول زار بپشتوانی خواهی گوره دوائی بپشتوانی که دکتر زنجی زور احتمامی بیدم همینیش به شوهی چی زور زوان متابعی نخوشی که خوم دکیر حسب معیده کن دیدم ها سوم دکیر زور پابنده بوی بکاتکانی زور پابنده بوی بکاتکانی هر این مایه چی دیدم دکتر زیبا زیم دکیر به شوهی چی زور زوان الحمدلله استفاده شد زور زور باشم بیکر. سعی کنیم او کسی توش اون خوش داده به معنیاتی برز به هیبه هیوا و معمولا لگلا اون خوشه. با خوای زور زور ضروریه با معنیات و تعامل لگلا اون خوشه بکی که آن ما هیچ تقرونی داره. اعتیادی معاملی رجانی خود دکی شکاری خود دکی. هیچ لکن خواهش داد یار خوش آتی از زور اعتیادی دبی با
دلای چی زو فراوانه وری بگیری. وقتی دوتوانی با خالشی بله هر کسی کلیشی اون خوش بود. عملی تعبونه هی، اگری تعبونه شیه. بله بله، طبعا مردم بده سخای جوری. اما اون خوشی، وکو اون خوشی چی دیگه دی بسیاری بکی. وکو قول که در همت الرجالی تقلع جبال دبی همت زور زو بر زیبران بر اون خوشی. چند گرینگا او خلکانی که سرطات وشی اون خوشی دبن پابند با کاتکانی سردانی کردنی دکتر پابند بن با درمانانی که دکتر بوی دیاری کردون بخواهی زور زور ضروری مطابعه کردن و عصا معیدی خود دبی لجیر رینمایی دکتری خود بی دکتر ست پی داره دبی اوی بکنه نک مثلا معیده که دادات ابری منگش دیوراتو سی منج دی بی سیوا مثلا درمانکان داده دبی تواتی درمانکان بخوی دبی ناوناوا بسیولای دکتر اشعالو دگری متابعه چی جدید دکه عمل اوشتانم دی لکاک دکتر زنجی زور زور سپاسی دکه انشالله خواهی گورد باشه کتاب سیارم اویا همو امیرانه که پیویز بون هبید لکردستان هم بویان سردانی دروی ولات شد کرده و بسار سر نام بیده سردانی دروی ولاتم کرد باشه وی که علاج زرکم ورگیر اوزاحت مطابعی کاک دکتورم که دکتر زنجی اوشتانی پیدا گوتم هبو لهولیر راستی یعنی پیتیسکان و آن ناو ناو لبوی دگرتم و آخر زاگوتی ولاتو پیستیش پیز نمایا درمانشی لو ترک کردم الحمدلله بسیار خوش که دازال بوم استاش معامله رجانی خوام دکم زور و آسایی گرینگترین نشانه نشانه بونی گریه طبعا گریه ل او شوینه بون من اگر ل شرفن زیبا میگویم مم شو آفرتا اگر ل کولومبی ل کولونی بشو با جری اندامکا گری دروز دکا این چهار سرکانی چین اویش چارەسەری زۆر و زۆر مان هەیە تەوان چارەسەری سەرەکی نەشتەرگەریە لابردنی ئەو گرێ و ئەن سیجا شێرپەنجانە بۆی کە توانای بڵاوبوونەوەیان هەیە لە دسمیەوە نەخۆشە لای ببین لۆی چیدی بڵاوبوونەوە و خانە نەنێرێ لە بۆ دسمیەوە نەخۆشە هەموو کەسێک تووشی ئەو نەخۆشیە دەبێتن یان تەمەنێکی دیاری کراوە طبعاً کەس دوور نییە لە شێرپەنجا هەموو عومرێک تووش دەبی بەڵام چەند عومر بەرەو سەرەوە بچی زۆر بەی نەخۆشەکانمان لەسەر و چل و پێنج و پەنجا ساڵینە تمان که برای سرپتی اگری توجه زیادتر دهی طبعا. چی است اون خوش زوره؟ طبعا مش ملاحظه من که زور زوره. طبعا ابو حساتی زور حال دگری بالام به جوری ابو حساتی نکرده دنیا کرده. اما روم بی تو که هر تند مجتمع یعنی برای پیش آمده تیل ناحیه مادی. یعنی پیدا کرده مدرنایزیشن. یعنی برای اویده چی که با پیان نرو آسیاری لخوری. برای اویده چی شکن زیادتر بدانیشتن نبود نگ برای اویشتن. برای اویده چی زیادتر روی تکنولوژی آنقدر کمالگاه یعنی او آن همیشه به توی که انسان چی به حرکت توجه دهی و هر وها جیانی مرفهی یعنی اوی که انسان تن کانیاتی مادی مجتمع که زیادتر دهی اوش اگر توجه من زیادتر دهی. آن نخوشی شیرپنزه چی و نشانه کنی چین؟ نخوشی شیرپنزه هر وقت رونا شیرپنزه پدرین یا سرطانش پدرین لهم و اندام کانی لش لهم و خانه کان اگری اوه هر روب ده لبرای نه تو اونی برای تعریفش چی تایبتی لوکی بس مهم اون خوشیا زیاد کردن لخانه کانی لش انسانی لو اندام کتوشی دبی بشه وازک لجیر کنترل لج داده سه ایدی زیاد دکاو بلاد بیتو تاثیر لکاری کارو سالاتی همو اندام کانی لج دکاو تاثیر لجیانی انسان دکاو جیانی کرد دکاو اگری مردنی پیش وقتی او برز او کسی که توشی دبی زیاده که باشه هر کسی که توشی اون خوشی بید تو چارەسەری هەیە خود چارەسەری نیە و چارەسەرەکانی چین لسه چند فاکتر را دوست یکم ماوی توشبونی چندی زودتر دزنشان بکری اون دا اگری چابونی های زیادره او یک دو دگردره با هم با جوری شیرپنجکا هم با شونی شیرپنجکا کلی دروز دبیتن ما بسیم او اندام کلی دروز دبی بونمونه اگر لذت دروز بو دست برا ادی لبیدهاتی بو ل سرتای توجهونو نخوش که بی بتاکید او تاگ دبیت او وارو حالا شون کانی تریج اگر تو اندرا او اندام ببرن و ل سرتای توجهونی شیرپنجکا بو ادی بتاکید اگر ایسابونی و هی اجینا اگر ل قناغ کانی بابرین اولی بسرد داد شو بخوناغی زور شو بیتپیش دن خوشکی اوکاتی کنترلی نخوشکی زور زحمته اوکاتی نشجگری رولی نمینه تنها چارەسەری اون خوشی لری کیمیایی و واروها نخوش و بکاری نالی تیشک.
پاشا او درمانانی که پیویسته بۆ نەخۆشی شێرپەنجە لە هەرێمی کوردستان وەکو پێویست هەیە؟ هەیە. بۆ نمونە نەخۆشخانەی نانەکەری هەولێر و هیواش لە سلێمانی ئەتا حەدێکی کەڤەری ئەوەیان کردێ بەس تیشک لە هەولێر بەڕاستی وە بزانم لە ئێستا دەستیان پێکردەوە نەخۆشخانەی بکەنەوە. ئەگەر نا لە هەولێر نەبوو لە سلێمانی باشتر بوو ئەو نەخۆشخانەی تیشک ئیدی ئەتا حەدێکی کاریگەری ئەوەی هەیە کەوە دابینی ئەو دەرمانە کیمیانانە بکەن. ئیدی لە ڕێی پرایڤێت و هەروەها لە ڕێی حکوومەت و توانرایە ئەوەیە دابی بکەن، ئەو کیمیانە دابی بکەن. کۆتا پرسیارم ئەوێت چەندێک گرینگە ئەو جۆرە کۆنفرانس و دیبێتانە هەبێ بۆ خەڵک زیاتر هۆشیار بکرێت؟ زۆر گرینگە، هەم لە بۆ خۆپاراستن، هەم لە بۆ چارەسەرکردن، هەم لە بۆ دعم و پاڵپشتی کەس و کار و کۆمەلگا و دووروبەر بۆ نەخۆشیەکانی توش بوو بە شیرپەنجە. وەکو خوێندکارانی پزیشکی زۆر گرنگە کە هەر لە سەرتاوە لە مەرحەلەی بدایەتەکان کە بەشداری ئەو ناو سیمینارانە بکەینە تاوەکو بزانین کە دکتۆرەکان چۆن لەگەڵ نەخۆشەکان تعامول دەکەن و چۆن بە نەخۆشەکان دەڵێن کە چۆن زووتر بێنە خەسەخانەکان و هەندێک پرۆگرامی سکرینینگ هەیە وەکو تیشک و وەکو سەردانیکردنی دکتۆر بە کاتێکی زوو. باشە، پێم بڵێ چەندێک خەڵک هۆشیارە لەسەر ئەوەی کە هەست بە و نەخۆشیانە بکاتن زوو زوو سەردانی پزیشک بکاتن؟ بەڵێ، خەڵک تا ئێستا بە شێوەیەکی زۆر هۆشیار نییە بەداخەوە، چونکە ئەو نەخۆشانی کە دێن بۆ نەخۆشخانەکان و دکتۆرەکان لە ستەیجی کۆتاییەکانن کە ئەمەش زەرەرە بۆ نەخۆشەکە و پێویستی بە پارەی زیاتر و پێویستی بە عملیات و چارەسەری بە قوتر ئەمەش کە خراپە بۆ جەستەی مرۆڤەکان. بەڵام لەبەرەوە زیاتر پێویستە کە هەرچەندە ئەو سێمینارانە و ئەو پرۆگرامانە بکەین هەر پێویستە و پێویستی بە زیاتریشە تاوەکو هۆشیاری نەخۆشەکان زیاتر. ئەو جۆرە سیمینارانە تەنها لە پایتەخت و شارەکان دەکەیان لە شار و شارۆچکەکانیش دەکەین؟ نەخێر، زۆر ڕێکخراوی زۆرمان هەیە کە دەچێتە گوندەکان و دەچێتە شارۆچکەکان و لەوێ یان دکتۆرەکان بنیانیش هەر قوتابی پزیشکی دەچن و هۆشیاری بڵاو دەکەنەوە. باش، ئەو کەسانی کە تووشی نەخۆشی دەبن وەکو قوتابی گەوەندەی ئاگاداربی و زانیاری تەبی، ئەو کەسانی کە تووشی ئەو نەخۆشیە دەبن دەگەنەوە ئاستا، ئایا کەسانی دوورە دەستن یان خەڵکی ناوشارێکی زۆرتە تێدایە؟ بە شێوەیەکی گشتی لە هەردوو لە دەتانم بڵێم وەکویەکە، بەڵام خەڵکی ناوشاری زیاتر بە حکمی ئەوەی کە جووڵەیان کەمترە و زۆر هەندێک فاکتەری دیکە هەیە لە هەوای شارەکە و ئەوانە زیاتر لەوان ڕوودەدا و بەڵام لە هەمان کاتیش خەڵکی شارەکە زیاتر هۆشیاری زیاترە. لەبەرەوە دەتانی بلێین وەکویەکە بەس هۆشیاری پێویست دەکات لە هەردوو لە بڵاو بکرێتەوە. باشە، پەیامت چییە بۆ خانمان؟ خانمان بە حکمی ئەوەی کە شێرپەنجەی مەمەگ لە خانمان زیاترە، لەبەرەوە پێویستە مانگانە خۆیان بپشکن لە ماڵەوە کە ئەوەش زۆربەی دکتۆرەکان ئەوە بە ئافرەتان ڕادەگەین کەوا بکەن و سەردانی دکتۆر بکەن ئەگەر هەر شتێکی وان مەسەلەن شتێکی جیاوازیان بینین لە دەستەی خۆیان سەردانی نەخۆش دکتۆرەکان بکەن. بەڵێ، زۆر سوپاس. پێغەمبەر سەڵا عەلەیهی سەلام کە دەفەرمێ بە حەدیسێکی ئامۆژگاری هاوڵەکانی دەکات، دەفەرمێ وئینە لیبەدەنیکە عەلەیکە حەقون فەعتی کوللە ذی حەقین حەقە. ئەمر کرایە لەسەر هەموو ئینسانێکی مسلمان ڕۆحیەتی خۆی وەک ئەمانەت بپارێزی، نەفسیەتی خۆی وەک ئەمانەت بپارێزی، بیکاتە نەفسی مطمئنە و ئەو جەسەدەشکە لە ژێردەستیتی ئەمانەتە ئەویش بپارێزی. ئیتر تەندروستی و پاراستنی ئەو ئینسانەی کە لە ژێردەستی ئەمانەتێکدابوونی هەیە لە چاوەکانی بگرە حتا کونینۆکەکانی ژێرپەی هەمووی لە ژێر دەیپرسینەوە و مەسئولیتدایە ڕۆژێک لە ڕۆژان هەر ئینسانە کەمتر خەمووی بەرامبەر جەستەی خۆشی مەسئولیت و مەقامی خۆی لە پرسینەوە لەگە دەکرد. لە بەهەندێک ئاخر دەرەجە ئینسان پێویستە ئەگەر دەستە سناعەشی ڕوونی پیس لە سەیارەکەی خۆی ناکە، ئامادەنی ڕوونەکی عادی لە سەیارەکەی خۆی بکە، بەڵام ئامادەی خۆراکەکی پیس لە مەعدەی خۆی بکە. ئامادە نییە ڕوونەکی پیس لە ناو سەیارەکەی خۆی بکە، بەڵام ئامادەی قسەی پووز لە عەقلیەت و منتق و مەعنەویاتی خۆی بکە. ئیتر ئەمە لە هەندێک شت خۆمان بە خوێندەوار دەزانین، بەڵام لە حەقیقەتدا نەخوێندەوارێکی بێپایانی. لە سیمینارەکەدا باسی خەم و خەفەتت کرد، ئینسان کە دوورکەوێتەوە لە خەم، پێم بڵێ خەم چ کاریگەریەکی هەیە؟ بەخوای خەم دوور دوو ناحی هەیە، یان ئەوەتە ئینسان بێک جاری دەکوژی، جەستەکی جووڵەی پێدەبەخشی، جەستەکی جووڵاو،
يعني هو تبيك زاري وايد دروز دكا وعرض أجر أو ضربي أو هيزو زبري كبشتي مروف نشيني بهيستري دكا معنى وياتي في داو مناعي في دا بخشي زي إنسان لبران برخم أجر بخمك يبرواني وق أوي في السراء شكر وفي الضراء صبر كبي غمر دا فلمي عليه الصلاة والسلام لخوش يكان دا شكري دا سبك وانا خوش يكان دا سبري دا سبقري أو دبته هيزا شي معنوي لدنيا وقيامتي معنوياته من عش في بيدا دكا بلا ما قربيت بقات حالة شيء أو كإنسان بشكس برواني تن وشكس تكشكس في بيني تن يتر الفاتحة على هذا الإنسان زوجين جاو كسكتوش ينخوش كذا ببهيوا وبجي والله من بيننا نتوش ينخوش يبقى مدني نعمة شيء بيدرا وبيرست شكرا لنا يسبكا نخوش نعمة الإنسان يوصلنا دكتور سو ما مال الله قال له نخوش دابكا يا أو كسكتوش يشير بنزة دبيت سو ما مال الله قال دابكا تون واي واللي رابينه كا أو نخوش تابونوي هي أجري مردني وكتونا غير مردن هي لهمان دا غير درجداني جياني شيا قربان من زاري كان دبي بيويست بزان دكتوره كبا خوينه خوشا انا زور دكتوره بخوينه خوشا ودي نخوش سهر سر بك من زاري وقت دكتور شريم قرب صدتاني قوتي هر تو يجرك بيويست بتو يجرك لو انا هر دكتوره بيويست بدكتوره بي الا ما رحم ربي لا تاكو زانا كانوا عالم كانك زور بان خو اهل طبنينه وين طب بزنس بزنس ذا كان شيء كاري تجاره بروحي انسان وجست انسان ذا كان بلان پیغمبر علی صلی الله علیه و سلم یک چوکنی و تیار رسول الله اول کنی دانی شفرمی او چی فرمی او طبیبه پیغمبر فرمی ملی او طبیب بلی او رفیق فسمى الطبيب رفيقا وسمى الله طبيبا پیغمبر غلطی تاکر دو با دکتوری نه فرمو دکتور فرمو رفیق ناوی له دکتور نه رفیق و ناوی له خواه رب العالمین نه طبيب کوات الطبيب اول و اخر من الشفاء و اذا مرضت فهو يشفيني شفاء مطلق لوانه بلان دکتور وسيلة شيء أخلاقية كبتواني درمانك لشوني دروستي خوي بقيني. الشربنزا وكمونة خوشة كاني ترب وتوني من راس نخوشة كقرص لوانية أجر جوان معملي لقل نكي ناوكي بترسا بلام شربنزا معناي مردنية شربنزا معناي كتعيجيان نية بداخو لكم ألقاية ملتزياتي أوي هان داري بنوب گرنجی بلعانی درونی بدن لعانی درون دارو خیلی. الحمدلله بس اون خوش که دازالبم استاش معامله روزانه خوام دکم زور و آسایی. والا من پینال تو شینه خوشی بودم دنیم نعمت اش پیدا و پیوسته شکل آن نیست بگم. فاکتوری هر سرچی براستی شکر. تو کو ری خیره کج او کنفرانس پیام بله تندی گرینگا خلق و شاید هم دوستی ها بیه با اوی سلامت بیه و دور بیه لهم جورا نخوشی بدلیانی او کنفرانسانا گرینجی چی تایبه تی خوی هیا بخوش حالی و نخوش خانه پاکی سالانا به همانگی لگل رخ راوی پاکی هلا سی به انجام دانی کنفرانسیک که تن لعنه لخود اگری هم لعنه درونی هم لعنه هوشیاری که اوش گرینجی چی تایبه تی دبید لبو آمده بوانو حولاتیانی کردستان کاتی او کنفرانسانا دبستن تندی خلق با برای روی کنفرانس کدیان و دیانوی هوشیاریان زیاد کرد. و کودیاره ببین سالانه نخوشخانه پاکی او کنفرانسانه انجام داد. برای اور دگل سالانی پیشو خلقشی زور زیادتر بپیلی او کنفرانسو هوشیار کرناوانه دیاتن. بوی دوربین نخوشکان و باشتره لذیتی اوی کتوج بین سرسر و ببین زیادتر لیاندور کینو. تونش زیادتر دور دکینو، باوی که لعنت بگین لذت استی خواهم داد بگین. آقایتی تگیش تند زستی من پیوستی بذیا و تیش تجزیانی لذت ده. آقایت توانی نخوشه کن دور کینو. باید روی شلاب و تکل سر ولی. دلیل خوب پاراستن باشتر لذت سر سر. اکید و بیگمان استا پزشکی استا پزشکی سردم زیادتر ترکیز سوای دکا که هوشیاری بلاکات و باوی خالق خویم بپارزم پیش اوی توش نخوشه کنم. چون که توش بون هم مصرف چیزوری آن است دکه هم لوانی سر سر کل سر نخوشه کنم قرص به. پیام بله هوشیاری تندروسی لانیو کمالگای کردی در چند یک زور و باوا آیا اما بردوام کل سیمینار ماه با خلق هوشیار کنیم تا دور به لو زور نخوشیانه که کشندن و توشیم رو دبن من پیام و میدیا برپرسیه که متشکل آن است دیجیتال میدیا و تلویزیون کن یعنی دسالاتی گورن به موضوع آن دبی ایوا و همون میدیا کنی کش زیادتر ایش لسرب کن متشکل آن کار کنفرانس لیره 200 کس بتوان دانیش بالام لانه ویدیو یک صدان هزار کس ببینه و ایشی میدیا برای پیام وایا هوشیاری بدرزه هوشیاری تاک پیوسته یعنی تو دبینی نخوشک با عام لکردستان مثلا تاکانی کرد او هوشیاری آنیه که اشتگ لذت استان دبینن یا خود سرتای نخوشی که
چۆن بڵێ بە کوردی خۆم دەڵێ جێمە دێ ئەو شتە لە ناومە نەمێنێ باشتر یعنی زوو فحوساتی خۆت بکەی زوو چۆن بڵێ چارەسەر وەرگری باشترە پێشەوەش خۆپارێزیش گرنگە دوورکەوێ لە خۆراکی خراپ دوورکەویەوە لە جگەرە کێشان ئەو شتانەی کە هۆکاری سەرەچین بۆ شێر پەنجە جەناب وتت خەڵکی ئێمە هۆشاریش پێویستی نییە لە بەرچی ئەوە دەگەڕێتەوە سەر ئەوەی کە زۆر لایەن دەگرێتەوە نەخۆشەکەیە دەبێت ئەمە پرسیارە بکەین لە بەرچی نەخۆشیەکە زۆر بووە یعنی ئەوە دەگەڕێتەوە سەر خۆراکی خراپ دەگەڕێتەوە سەر هۆشیاری پەروەردە تا ئاستی پێویست نییە خەڵکێک ئێستا بینەری بەرنامەکەیە ڕەنگە بپرسێت چ خواردنەک باشە بیخۆم و چ خواردنە خراپە کە نەیخۆم و لێ دوورکەومەوە خۆی ئەو شتانە زیاتر پەیوەندی بەوەوە هەیە کە بڵێن ئەوانی کە دکتۆری باشمان هەیە یعنی بڵاوکراوی زۆر باشمان هەیە تا چەند تاکەکان متابعی ئەو شتانە دەکەن یعنی ئێستا وەکو خۆم ئیختصاصی خۆم دکتۆری ناتوانم بڵێم ئەو خواردنە باشە بۆ بڵێن دوورکەوتنەوە لە شێر پەنجە ئەو بەڵام کۆمەڵە کەسانێکمانی ئەو شتانە دایمەن بڵاو دەکەن و لە میدیاکان بڵاو دەکرێتەوە بەڵام تا چەند تاکەکان متابعە و ڕەچاوی ئەو شتانە دەکەن چەندێک بە گرنگی دەزانی ئەو جۆرە کۆنفرانس و سیمینارانە تەنانەت لە شارۆچکەکان لە ناحیەکان لە گوندەکانیش هەبێتن بۆ ئەوەی خەڵک دوورکەوێتەوە لەو خواردنانەی کە خراپە لەو شتانەی کە زیان بەخشە ڕادەچی زۆر زۆر گرنگە ئەو کۆنفرانس و ئیڤێنتانە لەبەرەوەی هەلێک دەڕەخسێنێ لە بۆ ئەو کەسانەی کە هەروەک گوتم ئیختصاصی خۆیانە یاخود بڵێن زیرەکن دەیانەوێ پەیامی خۆیان بگەینن هەلێکی زۆر باشە و کۆمەڵە کەسەکیش کە دادەنیشن دەتوانن هەم مەسەلە میدیایەکی وەکو بەڕێستان بڵاو دەکاتەوە بە هەزارەکە کەس دەیبینێ ئەکیت جێی خۆی دەگرێت تۆکو گەنجێک پێم بڵێ حکوومەت چەندێک گرنگی بە هۆشیارکردنەوەی تاکداوە لە ڕووی تەندروستییەوە تاکو سەلامەت بێت بەڵێ بەخێر بێن سەرچاوان بەڕاستی بەداخەوە لەبەرەوەی حکوومەت زۆر زۆر کەم کوڕی زۆرە دەربارەی و جۆرە ئیڤێنت و ئەو جۆرە سیمینار بۆم باسکە بۆ نمونە خۆی وڵات چۆن پێش دەکەوی تۆ بە میدیا سەرەتا باشە لەگەڵ ئەو ئیڤێنت و سیمینارانە حتمەن میدیاکان بەخش و بڵاوی دەکەنەوە کە بە دیار دەکەی ئەو وڵاتە ئایا چەند گرنگی بەو جۆرە ئیڤێنت و بەو بابەتانانە دەدا بۆ نمونە ئێستا ئیڤێنتە کراوە لەسەر شێر پەنجە بەڕاستی یەکشت زۆر سەرم پێ سوڕمە کە خاتونێک کات کە گوتی خۆم توش بوومە و باسیشی کرد کە لە کۆمەڵگا چەندین تاچیوامان هەیە ئەو جۆرانە چۆن هۆشیار بکرێنەوە چۆن گرنجیان پێ بدرێ هۆشیار بکرێنەوە ڕاستەکەی لە یعنی ئێستا سیر دەکەین لە زۆربەی شوێنەکان با شوێکی خۆبەخشی بگرە پارەشتێرە سەر دەکەن تاکو ئیڤێنتێکی وەدروستکەن بەڵام بە پێچوانە دەیبینم حکوومەت خۆی پێویستە پارەش دەرخان بکا تاکو ئیڤێنتێک یاخود سیمینار و ئەو جۆرە یان بە شوی پانێڵ دەتوانین دروستی بکەین لە ساڵێک یەک ڕۆژ بەسە بە ئەوی کۆنفرانس ببەسترێ ڕاستێکی ئەوە ڕۆژی تایبەتی خۆی هەیە حتمەن ئەو دەبی بکرێ بەڵام زیاد لە پێویست پێویستە ڕێک بخرێ نەخێر بەشێکی زۆر زۆر کەم دەیبین یعنی ئەو ساڵ کە یەک جار دەکرێ ئەوە ڕۆژی تایبەتی خۆیتی هەر جۆرە شتێک هەر بابەتێک ڕۆژی تایبەتی خۆی هەیە کەوا شێر پەنجە ئەکە لە بەرواری ئەمڕۆ بەڵام پێویستە زۆر زیاتر لە جارێک بیکرێ لەبەرەوەی ئەوە یارمەتی دەرێکە بۆ هۆشیارکردنەوەی خەڵک هۆشیارکردنەوەی تاک لە وڵات پێم بڵێ ئەو ئامێرانەی کە پێویستن بۆ پشکردنینی نەخۆش لە هەرێمی کوردستان هەموو ئامێرەکان لەبەردەستان بۆی خەڵک یان نەخۆشێک کە تووشی ئەو زۆرە نەخۆشیانە دەبێت پێویست نەکا بچێتە دەرەوەی وڵات و لە هەرێمی کوردستان پشکنیینەکان ئەنجام بدات ڕاستیەکەی پرسیارەکە تەقریبان دەچێتەوە دەربارەی میدیکەڵ کە خۆم سەرۆکبەشم لە پەیمانگا لە بابەتی نەوت بەڵام بە ئەوەندەی کە زانیاریمان هەبێ خەڵک بەداخەوە دەتوان بڵێم تاک سیقی نەماوە بە وڵات تاک جوێلێنی خانوک خۆی سیاری خۆی بفرۆشێ بەس تاکو بچێتە دەرەوە ئیتر هەر سیقە بە دەرەوەیە بۆ ناچکە ئیداریەن وڵاتەکەمان بۆ شێوێن نیە زۆر بەداخەوە دەربارەی میدیکەڵ کە یعنی فیلدێکی کە زۆر زۆر گرنگە میدیکەڵ بەس بە پێویستیەوە نایبینێ حتا وکو لەوانەیە جیازمانە بێ زۆر لەوەی گرانتر بێ باشتر بێ لە دەرەوەش بوونی هەبێ ئەسڵان بگرێ لەوەی لە دەرەوە باشتر بێ بەڵام ئیتر تاکە سیقەیەکی وای نەماوە ئێستا هەر کەسێک خوا نەخواستە تووشی بابەتێک شتێک بێ یەکسەر میر دەکاتەوە بچین سەفەر بکەین لە دەرەوە چارەسەر لە دەرەوە یان زۆر باشە پێم بڵێ چۆن ئەو متمانەیە ئەو سیقەیە بگەڕێنینەوە بۆ تاک تاوەکو هەم مەسروفێکی کەمتر بکە و هەم زوو پشکنینی ژانجام بدات ڕاستەکەی ئەوە دەبی لە بەرپرسەکانەوە دەست پێ بکرێ تاوەکو بچووکترین تاکی ئەم وڵاتە هەمومان یەک گرتووبین هەمومان وەکو تیمێک وەکو خێزانێک کار بکەین چ لە
بابەتی میدیکل چ لە بابەتەکانی دیکە هەمومان یعنی بەداخەوە دەتوانم بڵێم یعنی نامەوێت هەندێک شت باسکەم بەس بابەتەکە دەچێتەوە بزنس بۆ ئێمە پێویستە گرنگی بە کەرتی تەندروستی بدەین لەو مەجالانە هەمومان دەبێت یەکگرتوو بین هەمومان دەبێت بەشەیەکی زۆر زۆر باش تەعامل بکەین لەگەڵێک و ڕاستگۆ بین لەگەڵێک تاوەکو بتوانین باشترین جیهاز بخەینە بەردەست. وەکو پسپۆڕێکی خۆراک پێم بڵێ خۆراک چ پەیوەندیەکی بە نەخۆشی شێرپەنجەوە هەیە؟ بەڵێ. دیارە کامە باسی نەخۆشی درێژخایەنەکان دەکەین شێرپەنجە یەکێک لەو نەخۆشی درێژخایەنە. ئەگەر ئەمە باسی هۆکاری بۆ ماوەی بکەین دەتوانین بڵێن سەتا دووی هۆکارەکان لە باوانەوە دێن بۆ ماوەیینە سەتا ٨٨ پێی دەوترێت ئیپیجینێتیک فاکتەر یعنی ئیپیجینێک یعنی ئەو هۆکارانکەوە لە سەروی جیناتەوە لە سەروی بۆ ماوەین و کاریان هەیە شێوازی ژیانتە شێوازی خواردنتە شێوازی نووسنتە سترێسە ئەوانە هەموو فاکتەرن یان لە بۆ ئەوەی بەنس بە شێرپەنجەش دیارەکە وەکو باسمان کرد سەتا دوو هۆکارەکە کە لە باوانەوەیە هۆکارەکان کرد لەوانە خۆراکە کە بە وەکو بینەسەری باسی کرد باسی خۆراکم بۆ بکە پێم بڵێ ئەو خۆراکانە چین کە دەبێت مرۆڤ لێ دوورکەوێتەوە بۆ ئەوەی لەو نەخۆشیە بە دوور بێت بەڵێ دیارە کەمە باسی شەکر بکەین زۆربەی زۆری هەرە خۆرە برێن هۆکارەکانی فاکتەرەکان دەگەڕێتەوە بۆ شەکر شەکر یەکێکای لەو هۆکارانکەوە هۆکارە بۆ زۆربەی زۆری هەرە نەخۆشیە بۆ ماوەییەکان باشە شەکر بەڵێ لەوانە شێرپەنجە بە تایبەتی چونکە وەکو بەنزینی سوپەر وایە بەڕاستی لەبۆ دابەشبوونی خانەکان دیارە کە دابەشبوونی خانەکان و میوتیشن و یعنی تەفرەبوون و بازدان دروست دەبێتن لە جیناتی بەشەری چۆن بتوانین کەەوە ڕێگر بین لە شێرپەنجەی دەبێ بەڕاستی ئەمە خۆراک خۆمەچاکن گرنگی بۆ خواردنانەی بدەین کەەوە بابرێ پرۆتینی زیاتر تێدایە سەوزەی تێدایە بەداخەوە یعنی زۆر زۆر یعنی لێدوانی ناڕاز دەدرێتن کەەوە زۆر میوە بخورێتن و لە کاتێکدا زۆربەی میوەکان شەکریان زۆر زۆرە ئەمە ناتوانین بەڕاستی جێگ وەکو جێگرەوە دەتوانین گرنگی بە سەوزە بدەین سەوزەکان دەوڵەمەندن بە بەوادی پینە پۆلیفینۆڵات بە بابرن ئەنتی ئۆکسیدان کە ئەوانە مانەی شێرپەنجەنە بۆ دەکرێت سەرچاوەیەکی باشیش وەری بگرین لەگەڵ پرۆتینە دەتوانین بەکاریان بینی و بیان خۆین بۆ ئەوەی کەەوە سەپرێسی جیناتی سەرەتانی بکەین سەپرێس واتە بە مانای وای لێ بکەین یعنی ئەو بازدان و ئەو تەفرە تەشەنە نەکاتن و بەربڵاو نەبێت ئەوەی تێگەیشتم ئەوەیە کە ئەو کەسەی کە شەکر کەم دەخوا ئەگەری توشببوونی کەمتر لە چاو کەسێک کە شەکر زۆر دەخواتن باشترین چارەسەریش ئەوەیە خۆپارێزیە قسێکی لە کوردوان دەڵێ خۆپارێزی باشتر لە چارەسەر ڕێک ئەم لەگەر ئەوەی قسەی تودامە هاوڕام لەگەڵ قسەکانت چۆن ئەمە بتوانین بەڕاستی گرنگی سەرەتا دەبی لایف ستایلی خۆمە شێوازی ژیانمان هەم لە نووستن هەم لە بابڵێن سترێس کەم بکەینەوە هۆکاری خۆراکیش فاکتەرێکی سەرەکیە لە بۆ شێرپەنجە جگە لەوەی بابڵێن ئەتوولوانە بەرکەوتن لە دەرەوە لە بۆ هەندێک مەوادی تر تێوەکو فودادیتیف زیادکرراوی خۆراکی ئەوانش هۆکاری لە بۆ دروستبوونی شێرپەنجە بەڵام فاکتەری هەرە سەرەکی بەڕاستی شەکرە بنە بڕکردن و کەمکردنەوەی شەکر کە زۆر زۆر باشە هەتا ئەوانەی کە بزانە ڕژیمی کیتۆ بەکاردێنین خۆم لەگە هەوڕە نیمە بەڕاستی لەگەر کیتۆ لەبەرچی زۆر حرازی هەیە دەبێت لە ڕژێر ڕێنماییک کەسێکی پسپۆری خۆراکی یعنی کیتۆ بکرێتن لەگەر هەموو ئەو مەرزانی کەەوە دەبێت جەستەکی تەندروستت هەبی پەنکریاست مەزبوط بێتن بابرنجگەرت مەزبوط بێتن زراوت مەزبوط بێتن کولیەکان مەزبوط بێتن بەڵام ئەگەر وەکو وەری بگرین واتە حەزیزکردنی شەکر و گرنگی دان بە خواردنی پرۆتینات و سەوزە وا لێ دەکاتن زۆربەی نەخۆشە بۆ ماوەیەکان بتپارێزی وە لە زمی ئەوانەش وەکو چارەسەر سەرەتا بوو چارەسەری نەخۆشی گەشکە بەکار هاتووە چارەسەرە بۆ نەخۆشی ئەزەهایمەر پارکستۆن زیز و هەروەها لە بۆ شێرپەنجەش بە هەمان شێوە ئەمە ئەو ڕۆژی جیانی شێرپەنجەیە بەڕاستی گرینگە ڕێنمایی خۆراکی بدەین بە هاوڵاتیانی خۆمان کەەوە چۆن بتوانن یعنی ڕێگر بن مانع بن ئەو کەسانی کە ئەتا ئەگەر لە جیناتیان هەیە
زیاتر گرنجی بخواردنی پروتینات بدن سبز بدن بو اوی که ها یعنی خون پارز را بکن بگشتی لخواردنی ام فاست فودانه خیره درست کرکن دور بکویتا و ام خواردنی با قطوک راوکن دور بکویتا و خواردنی می و مجمدات کم بکر بینه زیاتر خواردنی فرش بخوا زیاتر خواردنی گوشت کم بکاتا و پنابره تبر خواردنی سوزه و میوه و بروبومی سروشتی که زور جا بکرده تو لوانه زور خوشترش بن لجورکانی گوشت اگر به تو برکو پیچی آماده بکرین فخواردنی تندرست دوری زوره کردنی ورزش و چالاچی و ری کردن و روشتن دوری زوره واشا دوانی بلین او کسی که جولای زوره سلامتر لرچا و کسی که دانیشتوه بدلنیایه و یشه له کارکان زیادونی شرپنځه له جهان او دانشتن من لسر کرسی برامر کمپیوټر او مونیټر زهران خلقونه و یستا په سیتری شتلانه به 100 متر رګه سیاره به کار بینین زهران سیاره نه و زهران خلق لم ګون بو ګون به پیدا روج له ګون دو بو شهر به پیدا هات تندرست بو به نه نه لسا کاری د کړ به همو قوت یو او خورنه کې دی خو دا خورنه بو کله ګوندکه بر دستي بو تو زینان دانه تو ز ماس تو ز میوه تو ز تمات تو ز او وکستانه بو خورنه نه کې وا به انواع او اشكال طریقه به تا قاعده دسمان بو بوله دکتور بس خورنه دکې هاي زور خورنه شکاریګری هي زور خورنه و کو زور خورنه به ته هوکاری قلوی قلوی شکل هوکاری توجبون به شیرپنځه مرزنی او که قلو به توشي شیرپنځه به بلان مینرا و رژی توجبون به شیرپنځه ل کسانی قلو زیاتره لکسانی اسایی دکتور خمو خفت هیڅ کارګری چی هیله سره نه خوشه بله به تاکید خمو خفت رولی هیله لسر زور شت ګورانکاری د کاله ل فیسیولوژی لشمنده زور شت د ګوره بله ستا ستش هیڅ سرجنوی چی زانستی اثباتی نکردو بله خم توشی شت پنزد بکا بس او ګورانکاری یعنی کوا بدرجی وخت لا اکامی خموخفت و ستریس و دل راوچه جان دروز دبی لجسته من با قناعتی خوام شخصی لکوتایی دبی تا هوکر با تو جون بشه پنزا طبعا خواردن بشه ویچی گشتی لبا زور بشه پنزا کن کاری گریه طبعا هر چند خواردن صحی بیو فریش بیو مادی کیمیایی کم تر تیدا بی گری توش بینیو کسا کم تر دبی تا خم خواردن یعنی خفت خواردن کاری گریه لسه نخوشه طبعا ستریس زور گران کاری لازمی سان دروزه که اما اتو دلی خم من دلم ستریس طبعا ستریس خمیش دگرتو شید کش دگرتو یعنی طلبه که امتحانیه ستریسیه بس خمینی وانیا یعنی اوه که ستریس بشه اوه چی گشتی اما ده باشه او کسی زیاد ده کلا باشه ارپنزا باشه لپشکنینی گشتی واتا فحصی عام او نخوشه با دیار دکری؟ فحصی عام نخیر نه تویم بلن فحصی عام هر لبو اندام چی فحصش خاص مانه بو نمونه لبو شرپنزی ما مگم اش عادی گریم اش عام مموگرافی لبو شرپنزی کولون فحصش پیسایی سالانه و کسی دکا لبو شرپنزی رحم زرع که ورد جری اش سالانه رحم بس جری نخوش که اما زرعی تایبت مانه لبو پشکنین پیش وقت لبو هم شرپنزی کن ایو باکو دکتور کن سالانه چند کنفرانس و سیمینار ده بستن بو شکر نوی کمالگا با گشتی والله يا مال مستواي شخصي خوم يعني لمستواي دكتور كان لمستواي نخوش خانه وكو حتى لمستواي وزاره شغل ددريك زور بيكات يعني زور بي زور ترين وشاري بيشكش بكري لو كونفرنس انا لو بتانين بلا يعني كم خلطشي ما بزاني او نخوشي تيا شلون خويلي باريزي اون ده صلات هي ده كريم راسي بس هيش تا بيوستي بزورت يعني هو اميراني كبشكيني بيانزام ددري له مشاركان وشارسكا كان يريم كردستاني ان تنال لهولي سليماني هي والله يا من بخوم لنا هو ليرم يعني ناتو انا بحكم لسر زي كانت كبدا براستي بلام شورتج هي يعني شورتج يعني كمي هي لامير كان زور مثلا جهازك وان هيرادو استي مانك دو مانك اجنا كانت تاك دكريتو دبي تو خلل لا بدو دات شنو خوش بلام بس شوي شو قشتي ايش بونا خوش دكري لا نخوش خاني حكومي وعمليات دكري وتشخيص ايش دكري يعني خلو بوينتاني كامل ليره بس تكم خواردنا خواردن طبعا سن جرينجا وجستي ما وندش جرينجا كتيب جينت خواردنا بخوين باش تخوارنا بخوين باشه خو جلسی بیناره قرار گرفت خو بو بینرم پیویسته زور باشه سه زور خوردنی سره کی من هک پنل ماکرو نوتریئن پروتئین و کربوهیدرات و هر وها زوری سه مشمن هه ثوری کن که به هورمون کم پیویسته که تو سه زور تخار زنی توان لچ ده هه پیویست بو خور نه به که لدره ول سوپرمارکت کن چون که تدگی که ول دره هه زیاده بو دستی دستی تو پیویست پینه که زیاده شه بگم از زیان لري زور باشه تا بگشتی خوردن او خوردنانه که لقطون اوان کارگری خراب یعنی لسه تندرستی مروف بگو من تا خوردن که زیاتر پروسس کرابه لمعمل بوبه لقطون رابه مواد حافظی تده کرابه زیانی زیاتر در وجسته به همون لعنه که این زسته
شیر پنجه وک همون نخوشی کنی تر به وسونی من راست نخوشی که قرص لوانه اگر جوان معاملی لگل نکی نه وکی به ترسا بلام شیر پنجه معنی مردنیه شیر پنجه معنی کتایی جیان نیه بدا خوالا کومد گایی ملدزیاتی اوی هان داری بنو گرنجی بلانی درونی بدن لانی درون درو خین الحمدلله بس نخوشی که دا ظالبم استاش معامله رجانی خوام دکم زور و آسایی والا من پینالم پیش نخوشی بام دنیم نعمت هچی پیدره و پیوست شکلان نیسب که فاکتری هر سره چی براستی شکلان بلای زن و خوشویستان اوی بینیتان پیامی دکتور و قطابیانی کولیجی پزیشی و تناند نخوشکانیش بو که پیویست هاولاتیان لکاتو ساتی خوی دا پشکنین انزام بدن و اتا هر کسی چی اصلای پیویست لسال یک زر پشکنین انزام بداتو بو اوی سلامت بیو دور بیلو نخوشی اگر نخوشی کشی تیدا هبو او بزوتین کات سرسری بکرد و اما جب وشکره پیویست لو خوارنان دور کونو که زیان بخشنو زیان با مروف دگینه و تایبتی او خوارنانی که لقتون و او خوارنانی که مواد حافظه تیدایا اوانا زیان با تندرستی من دگین و اگر ای توجبون من به نخوشی شیرپنزه زیاد دکا و دکتور برزکان لیر اما جیان با او کرد که و هر کسی که توشی او نخوشه بیه مرزنی کتایی با جیانی بیتن بلکو اگر سرطای نشانکانی تیداری دتوانند سرسری بکنو و وکم مروفی چی آسایی بسیتو نیو کمالگاو کارکانی خوی رایب کاد. ایوادارم همو تان تندرستیشی باش بجینو دوک.